سڵاوتان لەبێ خۆشەویستان زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی خۆشەویستم لە کامێرە و کۆنترۆڵ دێینەوە خزمەت هیوادارم هەتا دوا سەرنج و کۆمێنتی بەرنامەکە هاوڕێمان بن و لەگەڵمان بن خۆشەویستان پاش کەمێک تریش لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە live ی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لە page ی پەیام سپۆرتەوە لە خزمەتتان نابی و ئێوەش توانن سەرنج و تێبینەکانتان لە ڕێی کۆمێنتەوە بۆ بەرنامەکە بخەنە ڕوو. دیارە دووەم هەفتەی یاریەکانی چامپیۆنزلیگ بەڕێوەچوو، بەرشلۆنە لە نێو یاریگای ئالیانس ئەرینا بەرامبەر بایرن میونشن شکستی هێنا، ئەو گرێکوێرەی هەر بۆ نەکرایەوە، بایرن توانی بە دوو گۆڵ سەرکەوتن تۆمار بکا، هاوکات ریاڵ مەدرید توانی بردنەوەی دووەم لەسەر حسابی لایپزیگ تۆمار بکا و شکستی یۆڤانتۆسیش بەرامبەر بەنفیکا کە لە دوو یاریی رابردووی چامپیۆنزلیگ ئەم تیپە نەیتوانیوە سەرکەوتن تۆمار بکا یەکێکترە بێ لە تەوەری قسەکانمان لەسەر چامپیۆنزلیگ و و هاوکات بردنەوەی میلان و مانچستەر سیتیش دەخەینە بەر باس و گفتوگۆ. میوانی گفتوگۆی دەرەوەی یاریگا کاک یادگار محەمەدی چێ لە ڕۆژنامەنووس و شرۆڤەکارە بەتواناکانی هەرێمی کوردستان سوپاس بۆ ئەم دەرفەتە کاک یادگار. سوپاس بۆ ئێوە مامۆستا. هاوکات لە ستۆدیۆی ستۆدیۆکانیشمان هەر لە سلێمانیەوە کاک بڕیار تەها شرۆڤەکاری تایبەتی کەناڵی ئاسمانی پەیام لەگەڵمانە بێ، بڕیار گیان تۆش بەخێر بێی. سپاس بۆ ئێوە، سپاس بۆ کاک یادگار. زۆر سپاس کاک یادگار لە تۆوە دەست پێ ئەکەم ڕاستەوخۆ ئەچمە سەر شکستی بەرشلۆنە بەرامبەر بە یانەی بایرن میونخ. بەرشلۆنە بە پێکهاتەیەکی تەواو کاملەوە ڕووبەڕووی یانەی بایرن میونخ بوویەوە. چاڤی ئەم تیپەی تەواو ڕێکخستۆتەوە. یانی لێستا لە جێگەی دڵخۆشی هاندەرانی نێو یاریگای کامپ نۆیە. کۆمەڵێک گرێبەستی باشی بۆ ئەنجام درا، بەڵام لە بەرامبەر بایرن میونخا ڕاستە دۆڕا، بەڵام هاندەرانی ئەم تیپە لە ئاستی تیپەکەیان بەشێکیان ڕازین. چاودێران پێیان وایە بەرشلۆنە یاریی باشی بەرامبەر بە بایرن میونخ ئەنجامدا. سەرنجت لەسەر ئەو یارییە بە گشتی و شکستی بەرشلۆنە؟ بەڵێ مامۆستا، هەڵبەت یەک لە یارییە هەرە بەهێزەکانی ئەم جەولەیە بوو بەڕاستی و بینەرێکی زۆر چاوەڕێیەوە بوون کە بەرشلۆنە بە سەرکردایەتی چاڤی چی پێیە کە لە بەرامبەر بایرنە ئەنجامی بدات. من ئەڵێم چانسە خراپەکەی چاڤی ئەوە بوو یاری یەکەمی لە ناو میونخا بوو. خۆ گەر ئەم یاریە لە یاریگای خۆی بواە ئەوە حساباتێکی ترە بوو. شتێکی تریش ئەڵێم ئەگەر ئەم یاریە لە game ی یەکەمە یاریزانانی بەرشلۆنە تۆزێ بە تەرکیزترەوە یاریان کردایە دەیانتوانی گۆڵ تۆمار بکەن کە ئەو کات گۆڵ تۆمار کرایە لە پێشا لە بایرن ئەو کاتە لەوە ئەچوو ئەنجامەکە بەم شێوەیە نەبێ بەڵام ئەمە هەمووی قسەیەکە ئەکرێ بەڵام واقعی ئەو 90 خولەکەی کە یاریەکەی تێدا بەڕێوە چوو ناگلیزمان توانی خوێندنەوەیەکی باش بۆ بەرشلۆنە بکە توانی ئاستە خاڵە بەهێزەکانی بەرشلۆنە دیاری بکا و خاڵە لاوازەکانیشی دیاری بکا بەچی ناگلیزمان game ی یەکەم ئەمە باسمان کردووە ئێمە پێشتر ناگلیزمان ڕاهێنەرێکە کە هاتۆتە بایرنەوە دوای ساڵانێکی زۆر ئەوێ یاریزانی ژمارەنەوە لە بایرنا چالاکیەکانی ئەم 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 یاریزانە کەم کاتەوە شوێنی ئەم یاریزانە سەرڕم بەڵێ ئەوێ یاریەکە یاری تیپەکەی بە شێوەیەکی گشتی بە کۆمەڵ هێرش بەرن بە کۆمەڵ بگەڕێنەوە بەرگری بکەن ئەمە شێوازی یاریکردنی ناگلیزمانە و پاریش بینیمان کە باجەکەی یا لە بەرامبەر ڤیاڕیاڵە لە خولیانە پاڵەوانەکان بۆ ئەم ساڵ هەرچەنە من پێم وانییە بایرن لاواز بێ کە کۆمەڵێک شرۆڤەی بۆ ئەکەن و خوێندنەوەی بۆ ئەکەن کاتێک کە لە خولی ئەڵمانیا ڕووبەڕووی سێ یەکسان بۆتەوە لەبەرئەوەی بایرن دە ساڵە خولی ئەڵمانییە بە یانی بایرن پێویستی بەو نازناوە نییە ئەوەی کە شەڕی ناگلیزمانە و شەڕی یانەکەیە خولی یانە پاڵەوانەکانە بەڕاستی و هەرچەنە لیڤاندۆڤسکی کە هەرە ئەستێرە ناودارەکەی ئەم تیپە بوو ئەم تیپەی بەجێهێشت و ڕۆیوە بەڵام ئەبینی ئەبینی لەم یاریی بەرشلۆنەیە من ئەڵێم پلانەکەی ناگلیزمان تا ڕادەیەک سەرکەوتوو بوو لەوەی لە چییە؟ لەوەی کە ئیعتیماد نەکاتە سەر سەرەڕم بۆ یەکلاییکردنەوەی یارییەکەی. بە شێوازێکی کۆمەڵی یارییان کرد، توانیان شوێنی لێڤاندۆڤسکی پڕکەنەوە، هەرچەندە مانێیان هێناوە، خۆی مانێ یاریزانی سەرەڕم نییە، بەڵام یارییەکی وایان کرد کە واقعیانە یاریان کرد نەک وەکو چاڤی یعنی چاڤی پشتی بە کۆمەڵی یاریزان بەستووە کە هێناوێتی ئەو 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 بۆندانەی کە کردوێتی بەڵێ تیپەکەی ڕێخستۆتەوە تیپەکەی ئاستێکی بەرزی پێشکەش کرد بەڵام دواجار چی گرنگە کا گۆران سێ خاڵی یارەکە گرنگە ینی تۆ ئەو ڕاهێنەرەی کەیەت تیپێک ئەکرێتە دەست بیر لەوە کاتەوە چ کەرەستەیەک بەکار بێنێ بۆ دەستەبەرکردنی سێ خاڵەکە خۆی ئەمە گرنگە لە یاریکردنە چاڤی بەڵێ game یەکەم من ئێستەش ئەڵێم game یەکەم هەلێکی زۆری دروست کرد یاریزانەکانی نەیانتوانی بیقۆزنەوە بەڵام بایرن توانی لە game ی دووەما لە ماوەی چوار خولەکە یاریەکە کۆتایی پێ بێنێ سەیری. گەورەی و بەهێزی بایرن لەوەیە یانی تیپی گەورە ئەوەیە کە بتوانێت لە کەمترین هەلا گۆڵ تۆمار بکات لە کەمترین هەلا یاریەکەی حەسم کا یاریەکەیان لە چوار خولەکە حەسم کرد بەڵام من ئێستەش ئەڵێم چاڤی لەسەر ڕێیەکی ڕاستەقینەیە وردە وردە بەرشلۆنەی ڕێخستۆتەوە لە ماوەکانی داهاتووتردا تیپێک ئەبینین کە ناڵێم هاوشێوەکەی گواردیۆلا جارێ زووە بۆوە بەڵام تیپێک ئەبینین کە ڕکابەر بێ. زۆر باشە بڕیار گیان بە جۆرێک لە جۆرەکان بەشێک لە چاودێران پێیان وابوو بەرشلۆنە ئاستێکی باشی بەرامبەر بایرن لە نێو یاریگەی ئالیانس ئەرینا پێشکەش کرد و کۆمەڵێک هەڵەی فەردی یاریزان و کۆمەڵێک هەر لەو یارییە فەوتا کە نەدەبوو بفەوتی و ئەبوایە گۆڵ تۆمار بکرایە. تۆ پێت وایە بەرشلۆنە بەرامبەر بایرن ئاستی بەرزی پێشکەش کردووە و پێت وایە هۆکاری یەکەمی شکستی بەرشلۆنە بەرامبەر بایرن چی بووە بە گشتی؟ سەرەتا بە ناوی خوا سوپاس کاک گۆران. وەک ئاماژەو پێکرد کاک یادگاریش ئاماژەی پێکرد تایمی یەکەمی بەرشەلۆنە تایمێکی زۆر ناوازە بوو ڕیتمی یاریکردنی بەرشەلۆنە دروستکردنی هێرشەکان و ئەزمموی لیڤاندۆڤسکی لە وەرگرتنی تۆپەکان و بردنە پێشەوەی بۆ بۆ نزیک بۆ نزیک هێڵی بەرگری بایرن میونخ ئەمانە زۆر بۆ بەرشەلۆنە کارێکی ناوازە بوو بەڵام کۆتا لەمسەی ئەم یانەیە وەک پێویست نەبوو ئەمای کە بەرشۆنە کردی لە تایمی یەکەما توانی بڵێین کارێکی باش بوو بەڵام یاریکردن لە چامپیۆنزلیگدا و بە گشتی لە تۆپی پێدا نەوە خولەکە ئیدارەدانی نەوە خولەک چۆنێتی مامەڵەکردن لەگەڵ نەوە خولەک ئەمە گرنگترین خاڵەکەیە ناگلیزمان لە بەرامبەردا کە زانی تایمی یەکەم تیپەکەی باش نییە بەدوای خاڵی لاوازیا گەڕا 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 لە نێو پێکهاتەکەیدا یاریزانێکە بوو نە لەگەڵ ڕیتمی یاریەکەدا دەگونجا نە پاسەکانی دروست بوو بۆ شێوەی کە هێرشەکانیان باش بێت نە هاوکاری هاوتیمەکانی بە باشیەکەی ئەویش سابێرتز بوو کە لە چەند تۆپێکا لە دەستی دا و ڕیتمی یاریکردنی باش نەبوو و کاریگەری لەسەر ئاستی بایرن هەبوو. لە گێمی دووەمدا ڕاستەوخۆ ئەم یاریزانە دێنێتە دەرەوە، بەشداری بە گۆرێتسکا دەکات، ئەم گۆڕانکارییە وای کرد لە هێڵی ناوەند بایرن میونخ هاوسەنگی بۆ بگەڕێتەوانێ و لە بەرامبەریشدا بەرشەلۆنە لە 90 خولەکدا قورسە بە هەمان ئاستەوانێ بەردەوام بێت، واتە بۆ گێمی دووەمیش هەمان ئاستی گێمی یەکەم نیشان بدات. یەکێ لە خاڵە لاوازەکانی بەرشەلۆنە کاک گۆران هێڵی ناوەندی ئەم یانەیەیە کە لە ڕووی بەرگریکردن و هاوکاریکردنی بەرگریکارانەوانێ خاڵی لاوازیان هەیە، پێدری، گاڤی، پۆسکێس بژاردە هەیە لەسەر هێڵی یەدەک لەسەر کورسی یەدەک. چاڤی چۆن چۆن ئەمە چارەسەرەکات ئەمە ئیشی ڕاهێنەرە و دواتر هەڵسەنگاندنی بۆ دەکرێت. دەکرێت بە هێنانە ناوەوەی یان بە گەڕانەوەی ڕافینیا و دیمبڵی بۆ ناوەندی یاریگا تا ڕادەیەک هاوکاری بەرگریکردن بکەن، بەڵام لێرەدا لەسەر حسابی پلانی هێرشبەری دەبێت. بژاردەی ئەوەش هەیە ئەگەر پۆسکێز لە دەرەوە بێت، لەسەر کورسی یەدەک بێت، کیسێ لەبەردەم بەرگریکارەکانە یاری بکات بەو پێیەی توانایەکی جەستەیی بەرگەگرتنی زۆر باشی هەیە و لە ڕووی پچڕاندنی تۆپ لە تیپی بەرامبەر زۆر باشە. ئەکرێ ئەم بژاردانە تاقی بکرێتەوانێ ئەگەر چاڤی بژاردەکان تاقی نەکاتەوان و گۆڕانکاریەکان نەکات، لەو بڕوایەدام لە ناوەندی یاریگادا بەرشلۆنە لە یاریەکانی دواتردا خراپتریش ببێت کاک و بڕیار کاک بەڵێ. بڕیار ببورە ڕاتەگرم لەبیر نەچێتەوە دیۆنگ لە بەرشلۆنە غەدری لێکرێ لە ئێستایا؟ دیۆنگ تا ڕادەیەک دەرفەتی کەمی پێدرێت، هەرچەندە پێم وابێت دیۆنگیش کوالیتی یاریکردنی بۆ پێی کە لە لایەنی هێرشبەرییەوە زیاتر باشە، ئەمیش بە هەمان شێوە گرفتی چۆنێتی بەرگریکردن و هاوکاری بەرگریکارەکانی هەیە. وەکو وتم، ئەم بژاردانە بێت چاڤی تاقیکاتەوە وەکو ڕاهێنەرێک، ئەو زیاتر ئاگاداری دۆخی نێو یانەکەیە، کوام یاریزان بۆ چ شوێنێک گونجاوە، کام یاریزان توانای باشترە لە کوێ داریکە، بەڵام خەلەلەکە لێرەدا لە هێڵی ناوەنددا وایە کە توانای بەرگریکردنیان کەمە. خاڵی دووەم، چۆنێتی بەرگریکردنی تیمەکەیە لەسەر ئاستی هێڵی بەرگری، هەرچوا بەرگریکارەکە ئەو ئەزموونە زۆر باشەیان نییە کە بەرگرییەکی دەستەجەمعی باش بکەن، ڕاستە لەسەر ئاستی تاک کۆندی، کریستێنسن، ئاراوخۆ، باڵدی کە ئێستا یاریزانێکی لاوە دەرفەتی پێدرێت، بەرگرییەکی باش ئەکەن لەسەر ئاستی تاک، بەڵام دواجار لە چامپیۆنزلیگ پێویستت بەوەیە پلانێکی بەرگری تۆکمە دەبێت لەسەر ئاستی هێڵی بەرگری و لەگەڵیشیاندا یەکێ لە یاریزانەکان سەرکردایەتی ئەم هێڵە بکات لە دوای ماسکێرانۆ و پێشتریش پیۆل ئێستا یاریزانێک نییە لەم چەند وەرزەی رابردوودا سەرکردایەتی هێڵی بەرگری بەشەوە نەبکات بگەڕێرەوە بۆ گۆڵی دووەمی بایرن میونخ کە هەمووان ئەزانین بایرن بە شێوەی راستەهێڵی بۆ پێشەوە هێرش بنیاد دەنێت. بە سێ لەمسە گەیشتوونەتە ناوجەرگەی هێڵی بەرگری بەرشەلۆنە و ڕووبەرێکی و بۆشایەکی زۆر لەنێو هێڵی بەرگری بەرشەلۆنەدا هەیە، ئەمە دەرەنجامی ئەوەیە ئەم یانەیە لە ڕووی بەرگریکردنەوانەیە تا ئێستا بەرگریکردنێکی سەردەمیانەی تۆکمەی نییە و هیچ یاریزانێکیش لە هێڵی بەرگری سەرکردە نییە، ئەم دوو خاڵە لاوازەی هەیە بەرشەلۆنە، لە ڕابردووشدا لە بەرنامەی لەگەڵ کاک دارەوان باسی ئەوەمان کرد ئامانجی بەرشەلۆنە لە چامپیۆنزلیگ تەنها گەیشتنە بە بە چارەکی کۆتایی، واتە ئامانجی زۆر گەورەی نییە، ئاساییە بەرامبەر بایرن میونخ ئەم شکستەش بێنێت، بەڵام ئێستا کۆمەڵەکە بەم جۆرەی لێهاتوو، بایرن میونخ گەیشتۆتە قۆناغی داهاتوو لەسەر وەرەقە. ڤیکتۆریا پڵزن لە پلەی چوارەمایە و تا ڕادەی لە کێبڕکێکە دوور کەوتووەتەوانێ. ئینتەر میلان و بەرشەلۆنە ماوەتەوانێ. ئەگەر چاڤی بتوانێت لەم ڕووبەڕووبوونەوەیەدا لە ئینتەر میلان بباتەوە لە دوو یاریدا کە یارییەکیان لە نێو یاریگای کامپ نو یاری دواتریش لە نێو یاریگای جۆزێپی میازای ئەم دوو یارییە سەنگی مەحەکە بۆ چاڤی ئەگەر بێت و لە رکابەرێکەشدا سەرکەوتوو نەبێت بەڵام بە مەرجێک بتوانێت لە ناو یاریگای خۆیدا شکست نەیەنێ بەرامبەر ئینتەر میلان و لەولاش بە هەمان شێوە یان جۆرێ لە جۆرەکان شکستی چاڤی بەرامبەر ئینتەر میلان لە کۆمەڵەکەدا لەسەر گۆڵ بێت جیاوازی گۆڵ بێت ئەوا پێم وابێت شکستەکە زۆر قورس نییە لەسەر چاڤی لەبەر ئەم پێکهاتەی ئێستەی بەرشەلۆنە کار بۆ بردنەوەی نازناوی لالیگا دەکرێت بەم پێکهاتەی ئێستەوانێ بەم دۆخەی ئێستەوە کە یانەکە شەش یاریزانی نوێی هێناوە تازە گەیشتۆتە پێکهاتەیەکی جێگیر ئەگەرنا ئەو فشارە زۆرە لەسەر چاڤی نییە بۆ چامپیۆنزلیگ یان بۆ نازناو یان بۆ زۆر قۆناغی باشە چوارگۆشەی زێڕینیش. زۆر باشە دەست خۆش کاک بڕیار کاک یادگار لە قسەکانی کاک بڕیار شتێکم بە گرنگ زانی بۆ بەرشلۆنە تا ئێستاش لە دوای سەردەمی پۆیۆلەوە هێڵی بەرگری چارەسەر نەکردووە یەعنی ببینە لە کەمترین دەرفەتا گۆڵ لەسەر ئەم تیپە تۆمار ئەکرێ کۆمەڵێک یاریزانی هێناوە بەڵام یەشتا تیپەکە لە ڕووی هێڵی بەرگریەوە کریستنسنە مارکۆس ئەلۆنسۆیە بەڵام تیپەکە هێشتا باش نییە. هەر لە سەردەمی گواردیۆلاوە ئەم تیپە شێوە شێوازە یاریەکی بەسەرا تەتبیق کراوە کە هەمیشە هێرشبەری بێ یعنی ئەم تیپە هیچ کاتێک بیر لەوە ناکاتەوە بەرگری بەرگری بکە بیر لەوە کاتەوە بە بەردەوامی فشار دروستکە لەسەر تیپی بەرامبەر و بە بەردەوامی هێرش بکە زۆر کات ئەم ئەم شێوازی یاریکردە ئەبێتە هۆکاری ئەوەی کە بەرگریکاران دابەزن بۆشاییەکی زۆر دروستکەن لە دواوە ببێتە هۆکاری زۆر جارە بینین بەرشلۆنە بە هێرشی هەڵگەڕاو گۆڵی لێ تۆمارەکرێ ئەمە یەکێک لە خاڵە لاوازەکانی خاڵێکی تر لەوانەی کە بەرشلۆنە بۆچی ناتوانێ هێڵی بەرگری چاکات وەکو کاکە بڕیاری ژاماژەی پێکرد کۆمەڵە یاریزانی هەیە ئێستا تازەن لە هێڵی بەرگریا بە تایبەتی و لەم یاریی بایرنا چاڤی متمانەیەکی تەواوی یانێ بەو یاریزانانە لە یاریەکی بەهێز و گرنگی وەکو ئەوی بایرن و لە دەرەوەی یاریگا خۆ تۆ سێ یاریزان چوار یاریزان لە هێڵی بەرگریا کامیان یاریزانی نوێن تۆ بتەوێ لەم یاریە تاقیان کەیتەوە ئەکەونە هەڵەوە یانی ئەمە شتێکی ئاساییە و چاڤیش ئەتوانێ لە ئێستایا مەبەستمە ئەمە هەر لەم بکا. یاریە نیە بەردەوامی هەروا بوو هێڵی بەرشلۆنە لە دوای سەردەمی پۆیۆلەوە. سەیری کە من زیاتر ئەمەوێ لە دوای هاتنی چاڤیەوە شتەکە باس کەین باش. یانی ئەوەی پێشووتر چی ڕوویاوە ڕوویاوە لەبەرەی بەرشلۆنە بینی لە ماوەیەکی کەما کۆمەڵێ ڕاهێنەر سەرپەرشتی کردووە ڕاست. هیچیشان نەیانتوانیوە هێڵی بەرگری بکەن وەکو وتم چەسپاندنی ئەم یاریەی گواردیۆلایە بەسەر ئەم تیپەیا کە هەمیشە فشار کەن و هێرش کەن ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە تۆ نەتوانی هێڵێکی بەرگری باش دروست کەی ئەگەر بیریشت نەچێ بایرن لە سەردەمی فلیکا هەمان شێواز بوو ڕاست. فشارێکی زۆر بە بەردەوامی هێرشکردن زۆر جار بایرن گۆڵی لەسەر تۆمارە کرا بەڵام هێرشبەرانی بایرن قەرەبوویانە کردەوە ئەمەی کە ئێستا بەرشلۆنە تێی کەوتووە لەگەڵ هاتنی چاڤیە پێم وایە چاڤی وردە وردە چارەسەری هێڵی بەرگری ژەکات بەڵام یەعنی وەکو خۆمان ئەڵێین یەعنی ئەم کابرایە دار عەسایەکی سحری پێ نییە بێت لە پڕێکا هەموو هێڵەکان تۆکمە کات و تیپەکە بکاتەوە بە تیپێکی بەهێز وردە وردە هەنگاوی بۆ نێ یەعنی تۆ هاتوویتەتە سەر تیپێک ساڵانێکی زۆرە شکست خواردووە بێ ڕۆحیەتە میسی کە مێژووی ئەو تیپەیە لە تیپەکە نەماوە یەعنی سەیری کە ئێستە وردە وردە چاڤی ئەیەوێ ئەم تیپە لەسەر شێوازێکی تر کە خۆی ئەیەوێ دروستی کاتەوە ئەبێ چاوەڕێ بکەین لە چاڤی کە وردە وردە هێڵی بەرگریەکەشی باش کات چکە ئەگەر ئەو شەوە سەیری کەین بە دوو هەڵا یعنی بەرشلۆنە گۆڵی لەسەر تۆمار کراوە بەڵێ گۆڵی یەک گۆڵی دووەمی سانیە کە نابێ بکرێ بەنا ئەو هەموو یاریزانە هێڵە بەرگریایەت و تۆپەکە ئەباتۆی خاتە گۆڵەوە ئەمە هەڵەیەکی گەورەی زەقی هێڵی بەرگریە بەڵام گۆڵی یەکەم کە لە کۆرناڵەوەیە یعنی. خراپ وەستانی یاریزانانە ئیتر خۆ کە لە تۆ لە ناوچەی سزایە لەوەچێ هێرشبەر بوەستێ لەوەچێ یاریزانی ناوەڕاست بوەستێ هەر یاڵیزانی هێڵی بەرگری لێ نییە واتە من ئەمەوە بڵێم چاڤی ئەبێ چاوەڕێی بکەی وردە وردە چۆن ئێستا ئەیەوێت هێڵە هێرشبەرەکەی بکاتەوە یەو سەردەمە بەهێزەی کە خۆی یاریزان بوو لەو تیپەیا بە هاتنی لیڤاندۆڤسکی و عوسمان دێمبلی و ئەم کۆمەڵە یاریزانە ئێستا وردە وردە ئەیەوێ هێڵە بەرگریەکەشی گۆڕیوە بە کۆمەڵە یاریزانی لاو کە هاتوون هەرچەنە ئەزموونێکی وایان نییە بەڵام لەبەرکردنی درێسی بەرشلۆنە بەڕاستی شتێکی گەورەیە بۆ ئەو یاریزانانە و متمانەدان لەلایەن ڕاهێنەرەوە بەم یاریزانانە و لە یارییەکی بەهێزی وەکو بایرنا کەم نییە بۆ ئەو یاریزانانە بتوانن ئەو ئاستە باشە من ئەڵێم ئاستێکی باشیان پێشکەش کردووە و ئەبێ چاوەڕێ بکەین بۆ داهاتوو چاڤی بتوانێت چی پێ لە هەگبەکەیا بۆ هێڵی بەرگری بەڕاست. دەست خۆش زۆر باشە بەشۆنە بەجێڵم بۆی کات بەشی ئەوانی تریش بکا کاک بڕیار یۆڤانتۆس بە ئامانجی گەڕانەوە بۆ لوتکە ئەلێگری کردەوە ڕاهێنەر بەڵام بەڕاستی ئەلێگری من کە لە چەندەها بەرنامەیا لە چەندەها شوێن باسی ئەوەم کردووە کە من بە ڕاهێنەرێکی سەرکەوتوو نازانم من پێم وایە تەنها میدیا ناوی ئەم پیاوەی گەورە کردووە یەکێکە لەو ڕاهێنەرانی کە زۆر ترسنۆکە یەکێکە لەو ڕاهێنەرانی کە بەرگەی دۆخی قورس دەگرێ ئەوەم چەند جار وتووە بەڵام دواجار ئەلێگری هاتەوە و لە یۆڤانتۆس لە دوو یاری سەرەتای چامپیۆنزلیگ شکستی هێنا شکستی یۆڤانتۆس بەرامبەر بەنفیکا هەڵەی زەقی کارگێڕییە و تیپەیە کە ئەلیگری ئەهێننەوەی کەنەوە بە ڕاهێنەر هەمان تاس و حەوامی جاران و یاخود هەڵەی ڕاهێنەرە ئەمە لەم یارییە شکست هێنێ یاخود پێکهاتەکەی بەڕاستی پێکانی زۆرە چ هەڵەیەک وا ئەکا چ هۆکارێک وا ئەکا یۆڤانتۆس بەم ئاستە خراپەیا تێپەڕێ؟ کاک گۆران ئیدارەی یۆڤانتۆس ئەبێ پەڕەیەکی سپی هەڵباتەوانێ و ئەو پەڕەی تەنیشتم بەرز نەکردەوە لەبەری تۆزێ نووسینی لەسەر بوو ئیدارەی یۆڤانتۆس کە کاتێک ئەلیگری ئەگەڕێنەوە دیارە حتمما هیچ ئامانجێکیان نییە لە تۆوی پێدا ئەگەر نا هیچ یانەیەکی ئامانجدار لە ئەوروپادا دەست بۆ بژاردەیەوە نابات کە ئەلێگری بکاتە ڕاهێنەری یانەکەی ڕاهێنەرێک بە هەموو شێوەیەک بە هەموو پێوەرێک لە کاری ڕاهێنەرایەتی شکستی هێناوە. ڕاهێنەرێک لە سەردەمێکا باشترین پێکهاتەی یۆڤانتۆسی لەبەردەستدا بووە، هاتبووە سەر میراتێکی گەورەی ئانتۆنیۆ کۆنتی، کۆمەڵێک یاریزانی زۆر باشی لەگەڵدا بووە، چ بوفۆن بێت، چ کلینی بێت، بارزالی بێت، لە تەنیشت ئەم دوو بەرگریکارەدا بۆنۆچی بووە بەرگریکارێکی باش، ڤیداڵ و مارکیزۆ، پیرلۆ و تیڤێز و کۆمەڵێک یاریزانی زۆرباش لە ئەوروپادا کە دەتوانی ئەنجامی زۆر لەوە باشتر بەدەست بێنن کە بگەنە یاری کۆتایی چامپیۆنزلیگ نەک ئەوەی بەرامبەر ریال مەدرید بەرشلۆنە دوو شکستی زۆر قورس تۆمار بکەن چ بە ئەنجام چ بە ئاست بۆیە هێنانەوەی ئەلیگری خۆی لە خۆیدا شکستە بۆ هەموو یۆڤانتۆس و کاتێکیش ئەم ڕاهێنەرەیەتوانێت من هیچ ئومێدێکم پێی نییە و ئەمە یەکەم بەرنامەش نییە پێم وابێ لە دوو وەرزی ڕابردوودا بەردەوام باسم لە خاڵە لاوازەکانی ئەلێگری کردو ئێستا ناچمەوە سەرەوە ئێستا کاتێوەیە یۆڤانتۆس بیر لەوە نەکاتەوانێ کە سێ وەرز گرێبەستی ئەلێگری ماوە و ساڵانەی 9 ملیۆنەوە گەر بێت و دووری بخەنەوانە 27 ملیۆن یۆرۆ ئەبێ بدەن بەم ڕاهێنەرە وەکو مووچەی گرێبەستەکەی کە دەمێنێتەوانەیە بەڵکو بڕیارێکی بوێرانە بدەن یەک جار ئەم ڕاهێنەرە لە مێشکی خۆیان دەرکەن دووری بخەنەوانەیە بە مەرجێک جێگرەوەیەکی باش بهێنن بە پڕۆژەیەکی سەردەمیانەوە ئیتر ئەمە چەنی تێچێت؟ یاریکردنی ئەلێگری بەسەر چووە کۆتایی پێهاتووە؟ بڕوا ناکەم هاندەران ئەویانەیش چێژی لێ وەربگرن یانی هاندەرە سەرسەختەکان ئەویانەیش چێژی لێ وەرناگرن چ جای هاندەرێک کە هاندەری یۆڤانتۆس نەبێت تەنها هاندەری تۆپی پێ بێت چۆن سێری یاری ئەم یانەیە کات ئەمە لە ڕووی بە بازاڕکردن و لە ڕووی بوارە ئابووریەکەی یۆڤانتۆس پاشەکشەیەکی زۆری کردووە من یەک نمونەت بۆ هێنمەوانێ ئێستا کە شێوازی یاری ئەیسی میلان چێژبەخش بووە، بەڕێوبەری جێبەجێکاری یانەکە گازیدس دەڵێت، پێش ئەوەی ئێمە بێین ئەم پرۆژەی دەست پێبکەین، دوو لەسەر سێی سپۆنسەری یانەکە لە ناوخۆی ئیتاڵیایە بوون، دوو لەسەر سێ، ئێستا دوو لەسەر سێی لە دەرەوەی ئیتاڵیا سپۆنسەریمان ئەکەن، بزانە ئەمە چەندێک ئابووری میلان ئەبوژێنێتەوانێ، تۆی بینیت هەموو مانگێک گرێبەستی یاریزانێک نوێ ئەکرێتەوانێ، بەس تەنها نوێکردنەوەکە ئەبینین، بەڵام لەگەڵ ئەوەدا لاگازێتا پێمان ئەڵێت، ئەمە مووچەکەی لە سایەستی زیای کردووە، میلان چۆن دەتوانێت مووچەی ئەم یاریزانانە زیاد بکات؟ ئەمە دەرەنجامی جگە لە بردنەوەی نازناوی خولی ئیتاڵی، ئەو یاریکردنەیە کە ئێستا ئەیسی میلان لە دەرەوەی ئیتاڵیاش خەڵکێکی زۆر سەیری دەکات، بۆیە یۆڤانتۆس لەمەش دوورە، بە هەموو پێوەرێک مانەوەی ئەلێگری کارێکی هەڵەیە، راهێنەرێکە نە ئەنجام نە ئاستی هەیە، ئەمە چ سوودێکی بۆ یۆڤانتۆس دەبێت؟ دەست خۆش بڕیار گیان. comment زۆر هاتووە بەڵام ئەمەوێت پەیوەستی کەم بە ئەوەی کە فریا کەوم بۆی بینەریش لەگەڵمان بێ. دوو comment هاتووە باس لەوە ئەکا ئەڵێ یەکێک ئەڵێ مۆرینۆ بۆ ڕاهێنەرایەتی ئێستا یۆڤانتۆس زۆر باشە یەکێکیش ئەڵێ تۆخێل زۆر باشە بۆ ڕاهێنەرایەتی ئێستا یۆڤانتۆس کاک یادگار بە کورتی چیت هەیە لەسەر ئەلێگری و یۆڤانتۆس و چ بژاردەیە باشە بۆ یۆڤانتۆس لە ئێستایا ئایا ئەلێگری یانی ئەو ڕاهێنەرەی کە لە چەند ساڵی ڕابردوو لە نەبوونی تیپی ڕکابەر لە نەبوونی تیپی ڕکابەر توانی نازناوی ئیتاڵی دەست بەسەر چەند ساڵێ دەست بەسەر نازناوی ئیتاڵیا بگرێ بەڵام لە ئێستایا بینی کە تیپی ڕکابەر هەیە یۆڤانتۆس حاڵی چۆنە چی بکا یانی یۆڤانتۆس بۆی لەم دۆخە نجاتی بێ؟ یەک لە کێشەکانی یۆڤانتۆس ئەوەیە کە نایەوێ ڕاهێنەری دەرەوەی ئیتالیا تاقی کاتەوە. یانی زۆربەی ڕاهێنەرەکانی کە سەرپەرشتی ئەم تیپاکەن ئیتالین. باش. ئەمەش یەکێکە لە نەگبەتیەکانی کە یەخەی یۆڤانتۆسی گرتووە. بەڵێ. هانی هەر لە لیپی، هەر لە کۆنتی، هەر لە ئەنشیلۆتی، هەر لە کێ، لە کێ، لە کێ، کۆمەڵێکی زۆر لە ڕاهێنەران لە ساری کە سەرکردایەتی یۆڤانتۆسیان کردووە نەیانتوانیوە بەڵێ ئەم تیپە گەیشتۆتە یاری کۆتایی خولی یانە پاڵەوانەکان بەڵام نەیتوانیوە نازناو زۆربەی زۆربەی یاریە کۆتایەکانی چمپیۆنز لیگی لە دەست داوە ئێستا ئەوەی کە یۆڤانتۆس پیا تێپەڕە بێ باجی ئەوەیە کە ئەم ئیدارەیە بۆ جاری دووەم متمانەیان نایەوە بە ئەلێگری پێم وایە جاری یەکەم ئەلێگری شکست خواردوو بوو لەگەڵ ئەم تیپەیە نەیتوانی قیادەی ئەم تیپە بکا نەیتوانی شێوازی لە باشترین پێکهاتەی تیپەکەشە. بەڵێ سەیرەکەی یاریەکی مومیت یاریەکی مردوو ئەکەن یۆڤانتۆس یانی ڕۆحیەتی تیا نییە هەرچەند پلان دانێن سێ چوار سێ سێ بێ سێ پێنج دوو بێ چوار دوو سێ یەک بێ ئەم تیپە هەر چەسپاوە بە یاریەکەوە کە یاریەکی مومیلە یعنی وا ئەکات تاقەتت نەبێ سەیری کەی یانی ئەو شەوە لەگەڵ پاریسا یاریەکیان کردووە یعنی تیپێکی لاوازیش بەری ئەو یاریە ناکا کە یۆڤانتۆزەی کە ئەمە ئەگەڕێتەوە بۆ ڕاهێنەر بەڕاست یعنی پێویستە کارگێڕی یانی یۆڤانتۆس بیر لەوە بکەنەوە ڕاهێنەری لە دەروی ئیتالیا بێن قیادە یۆڤانتۆس کا کاکە تۆخێل باشە بۆ ڕاهێنەرەتی تۆماس تۆخێل یەکێکە لەو لە بژاردە باشەکان مۆرینۆ یەکێکە لە خیارە هەرە باشەکان یانی بۆ ئەوتا قیادەی ڕۆماکە کە ئێستا ڕۆمایەکی زۆر جیاوازترە بینی لە ماوەی ساڵانی پێشووتردا لەگەڵ لەژێر دەستی مۆرینۆیە بۆیە پێویستەکە ڕاهێنەرێک لە دەرەوەی ئیتالیا بێ سەرپەرشتی ئەم تیپە بکە ئێستا تیپەکە پێکاتێکی باشی هەیە ینی خراپ نین نەچێ پیا قسەی بۆ هینیش بکە پێکانی زۆرە ینی پێکانی زۆر بوو ئەم تیپە لەم یاریە و بەگشتیش لە وەرزی ئەم ساڵە چەند یاریزانێکی ئەم تیپە تووشی پێکان بوون. کاک گۆران وەرزی پێ پار وەرزی پێرار وەرزی بەسە پێرار خۆ پێکان نەبوو یاریزانی باشیش هەبوو بەڵام هەر نەیانتوانیوە هیچ شتێ بکەن بۆ لەبەر ئەوەی من کاتێک لە خولی ئیتالیا بەرامبەر بە فیرۆنتینا بوو پێم وابێ یەکسان بوو پۆستێکم کرد وتم یۆڤانتۆس لە سێریا ئەی بە شوێن شکۆی خۆی ئاگەڕێ بەڵام خەریکە ئەم قسەی ڕوا بۆ خولیانە پاڵانەکان خراپتریش یعنی یۆڤانتۆس بە دوو شکست دەستی پێکردووە یانی سەیر لە ناو یاریگای خۆتا قەی نەکەوتمان پاریس تیپێکی بەهێزە و لە دەرەوەی یاریگای خۆت بووە بەڵام لە ناو یاریگای خۆتا بەرامبەر بە بەنفیکا یاریەکی خراپ کەیت یعنی بێزگە لەوەی کە شکستیە نا یاریەکی خراپیشی کرد یۆڤانتۆس بەڕاستی قەینا ئەمە ناکاتە ئەوەی کە تۆ بڵێی ئەم ئەم تیپە هینی پێکانی هەیە ئەگەر بە نمونە باسی پێکانەکەی دۆرتمۆند بەرامبەر مانچستەر سیتی هەشت یاریزانی پێکراو بوو یاریی زۆر باشیشیان کردووە حەقیان بە یارەکەیەوە باش کەستیش بێنن بەڵام یۆڤانتۆس حەق بە یارەکەش نایانی بۆیە پێویست دەکات ئەلێگری تا سەرەتای وەرزە دوور خرێتەوە بەڕاستی ئەم ڕاهێنەرە تەواو تاقی کراوەتەوە لەوەی یعنی تۆ چاوەڕێی بکەی بڵێ جارێ با هەلی تری بیرێتێ بەڕاستی ئەیتر پێویستە کا بچم بە شوێن ڕاهێنەرێکی ترا بگەرن کە توانێ قیادەی ئەم کۆمەڵە یاریزانە بکا ئێستش دووپات یەکەم یۆڤانتۆس خاوەنی یاریزانی خراپ نییە کاکە کۆمەڵە یاریزانی زۆر زۆر باشی هەیە کە ئەتوانن خامی باشە نەتوانن ئەنجام بەدەست بێنن ئەتوانن لەم ئەنجامانە باشتر بەدەست بێنن بەڕاستی. زۆر باش کەواتە ئەگەینە ئەو ئەنجامەی کە بەڕاستی کێشەکانی یۆڤانتۆس یانی سەر تا پا ڕاهێنەرە و پێویستە ڕاهێنەر گۆڕانکاری تیا بکەن. ڕاهێنەر ئەڵێم ئیدارەیە. ئیدارەی تیپەکەیە. ئیدارەیە ئەنجا ڕاهێنەر. بێگومان. دەست خۆش. کاک بڕیار ئەچمە سەر بردنەوەی ڕیاڵ مەدرید لە لایپزیگ لە بە پرسیاری یەکێک لە کۆمێنتە خۆشەویستەکان دەست پێ ئەکەم دواتر بچوە سەر ناوەڕۆکی بابەتەکە و ڕیاڵ ئایا ئەم پرسیارە لەبیر نەچێت سەرەتا ڕیاڵ مەدریدت وەکو پاڵەوانی چامپیۆنزلیگ بینی لە یاریەکەی لایپزیگ ئەمە یەکەم دووەمیش یاریکردنی ڤینیسیۆ یاریکردنی میلیتاو لەگەڵ ڕۆدیگێرا باشترە یاخود ئالابا و ڕۆدیگێر بەیەکەوە؟ کاک گۆران وەڵامی ژۆ کۆمێنتەم خوێندەوانی وەی ڕۆدیگێر لە ڕاستیدا چ میلیتاو چ ڕۆدیگێر ئێستا لە لووتکەی ئاستیان لە هێڵی بەرگری هەردوو بژاردەکە بۆ ئەنچلۆتی قورسە گەر یەکلاییکەرەوە بڕیابدا بەڵام ئەم وەرزە هەموو ڕاهێنەرەکانی ئەوروپا پێویستیان بەوەیە دوو پێکهاتەیان لە بەردەستا بێت. خۆشبەختانە ئێستا ڕاهێنەرەکان ئەو بژاردەیان هەیە و یاریزانەکانیش سوود لەم بژاردەیە وەردەگرن کە کەسیان ئیهمال ناکرێن لەلایەن ڕاهێنەرەوانێ بۆیە چ ڕۆدیگەر یاریکات چ ملیتاو زۆر کاریگەری نابێت بەڵام میلیتاو ئێستا هەماهەنگییەک و تەنسیقێکی باشتری لەگەڵ بەرگریکارەکانی دیکەدا هەیە. ئەوەی پرسیارەکەی دیکە ریال مەدرید وەکو پاڵەوان بینی خۆ ریال مەدرید ئەم یاری کە لەگەڵ لایبزیگا کردیە درێژکراوەی وەرزی رابردوو بوو کە لەگەڵ مانچستەر سیتی و چێڵسی و لێڤەرپوڵ و چێڵسیدا ئەنجامی دابوو وەکو یاریکردن بە تایبەتی لە تایم یەکەمدا ریال مەدرید یاریکردنی باش نەبوو تا ڕادەیەک تۆپی لەلا بوو بەڵام ئەشیویست یاریگا فراوان کاتوانێ بەڵام کۆتایی هێرشەکانی باش نەبوو، شتەکەش زۆر ڕوونە نەبوونی کەری بنزیما گرفت بۆ هێرشبردنی ڕیاڵ مەدرید دروست دەکات لە ڕووی چۆنیەتیەوانێ چونکە ئەوە کەریم بنزیمەیە تۆپ وەردەگرێت توانایەکی جەستەیی هەیە و یاریزانەکانی هاوڕێی متمانەیان پێیەتی هەماهەنگیەکی باشی هەیە لێی تێگەن لە یاریزانەکانی هاوڕێی تێدەگات وا دەکات بە ئاسانی بچنە هێڵی سزاوە لە نەبوونی کەریم بنزیمەدا. بەڵام تۆمارکردنی دوو گۆڵە لایپزیگێک یانی بەبێ بنزیمەش ئاستی باش نیە بۆ ڕیاڵ مەدرید. پێم ویستم بچمە سەرەوە لە تایمی دووەمدا کە لە تایمی یەکەم ڕۆدیگێر و ڤینیسۆس قوفڵ ببوون لەبەرەوەی تەنها دەیانتوانی لە ڕێگەی مەهارەوانێ ئەیانویست هێڵی بەرگری لایپزیگ تێپەڕێن بن و سەرکەوتوو نەبوون ڕووبەریان لە بەردەستانە بوو یاریزانی بەڕازیلی لە کەمارەیە و پێویستی بەو جۆرە ڕووبەرەیە کە لە بەردەستیا بێت لە تایمی دووەمدا کارلۆ ئەنچلۆتی گۆڕانکاریەکەی ئەنجام دا کە پێویستی دەکرد چی کردووە ئاسێنسۆ دێنێتە ناو یاریگاوە کاماڤینگا دەبێتە دەباتە دەرەوانە یعنی مرکز بۆ مرکز نییە گۆڕانکاریەکی تاکتیکیە لێرەدا ڤاڵڤێردی دێتە شوێنی کاماڤینگا بۆ پشت هێرشبەرەکان ئەسێنسۆ دەچێتە شوێنی ڤاڵڤێردی چی دروست دەبێت؟ ڤاڵڤێردی یاریزانێکە توانای ئەوەی هەیە بە تۆپەوە بڕوات و خوێندنەوەی بۆ یاری زۆر باشە، بینیمان لە چەند یاری دیکەشدا کە یاریەکە قورس بووە، ئەم یاریزانە یان گۆڵی دروست کردووە یان گۆڵی تۆمار کردووە لە ڕێگەی خوێندنەوەی بۆ یاریەکە. ئێ بە هەمان شێوە بەر ڤاڵڤێردی خوێندنەوەی بۆ هێڵی بەرگری لایپزیگ کرد، بۆشایەکەی دۆزیەوانی و بە لێهاتوویی خۆی گۆڵەکەی تۆمار کرد. دڵنیاش بە لەوەی کاتێک ریال مەدرید گۆڵی یەکەم تۆمارەکات، یانەی بەرامبەر تەواو دائەڕوخێت و لەبەرکردنی درێسی ریاڵ مەدریدیش ئەو سحرەی تێدایە هەموو یاریزانێک پێش ئەوەی بچێتە ناو یاریگاوە خۆی بە براوە دەزانێت بۆیە ئەو گۆڕانکارییە هۆکار بوو بۆ ئەوەی کە ئەنچلۆتی سێ خاڵی یاریەکە بەدەست بێنێت. زۆر باشە لە نەبوونی کەریم بنزیمەدا ئەبێ ئەنچلۆتی بژاردەی دیکە تاقی کاتەوە یان ئەوەیە لە مێرکاتۆی زستانەدا هەوڵ بۆ شوێنگرەوەیەکی بدەن لەبەرئەوەی کەریم بنزیمە تەمەنی 34 ساڵی تێپەڕاندووە واریدە تووشی پێکان ببێت یان ماندووبوون ڕووی تێبکات یان فشاری لەسەر بێت، بۆیە بژاردەی ڕۆدریگۆ ڕەنگە دروست نەبێت، ڕەنگە بژاردەی هازاردیش بۆ یاری بەهێز دەڵێم یاری لاواز ناڵێم لە خولی ئیسپانیا تۆ ئەنجامی حەسم کردووە و هازارد بەشداری پێکەی، بەڵام بۆ یاری قورس ڕەنگە ئەمانە بژاردەیەکی باش نەبن بۆ سەرەڕمی یانەکە، وا پێویست کات بیر لە بژاردەی دیکە بکاتەوە وەک ڕاهێنەرێک کە توانای داهێنانی هەیە. دەست خۆش دەست خۆش بڕیار گیان. مامۆستا یادگار، ریاڵ مەدرید پاڵەوانی چامپیۆنزلیگە، ریاڵ مەدرید پێکهاتەیەکی باشی لەبەردەستایە تەقریبەن، بەڵام ئەوەی کە ئەوەی کە باس دەکرێت جێگرەوەی بنزیمەیە کە تا ئێستا تیپەکە نەیتوانیوە و یەعنی لە گواستنەوەکانیشا ئەنچلۆتی سوور بوو لەسەر ئەوەی کە پێویست بە گواستنەوەی هێرشبەری تر ناکا یەعنی بۆیە هەر گرێبەستیشیان ئەنجام نەدا. ریاڵ مەدرید بەرامبەر لایپزیگ ئەو ئاستەی پێشکەش کرد کە جێی دڵخۆشی هاندەران بێ و بتوانن یەعنی بڵێین جارێکی تر ڕیاڵ مەدرید دەتوانێت ساڵ بۆ ئەمساڵیش پارێزگاری لە نازناوەکە بکا؟ مامۆستا گۆران قسەیەک هەیە ئەوەی بۆ بۆ ڕیاڵ مەدرید ئەبێت و هیچ تیپێکی تر نابێ جا قسەکە ئەمەیە ئێمە باس لەوە ناکەین شێوازی یاریکردن چۆنێتی وەستانی یاریزان کێیەتە دەرەوە کێ ئەچێتە ناوەوە کاتێک کە تۆ درێسی ڕیاڵ مەدرید لەبەرەکەیت و لۆگۆی ڕیاڵ مەدرید لەسەر سنگتە ئەبێ لەو ڕاستیە باش باش بزانی کە ئەگەر یاریزانی یانەکانی تر لە سەدا سەدی تواناکانیان سەرفەکەن ئەبێ یاریزانی ڕیاڵ مەدرید لە سەدا 150 توانای سەرف بکا لەبەرەوەی ئەم یانەیە هەر بە پاڵەوان بوون دروست بووە ئەمە ئەمە قسە تەقلیدیەکەی ئەم یانەیە بەڵام وەکو یاری کردن من جاری تر دەگەڕێمەوە بۆ قسەیە هەمیشە لای من ئەمە ڕەئی منە لەوە چێ ڕەئی زۆر کەس نەبێ یا ڕەئی خەڵکی تر نەبێ یەک شت پێوەرە لە یاری کردنا لە وەرزشا بە تایبەتی لە تۆپی پێیا چۆن ڕوئیایەک دروسەکەی بتوانی ببەیتەوە چکا یاری کردن لای من پێک هاتووە وەرزش کردن لە بردنەوە باش پێک نهاتووە لەوەی کە پێک نهاتووە لەوەی یاری بکەیت و بەڵام یاری جوانم بۆ بکەی دواتر بدۆڕێی جوان ئەمە نییە ئەنشیلۆتی کە ڕاهێنەرایەتی ئەم تیپە ئەکا ئەڵێ چ پێویستە کات من. لە لای گۆڵەکەی خۆمەوە بە پاسا تۆ بەرمە ناو ناوچەی سزای تیبی بەرامبەر یاریزانەکانم هیلاک کەم و شتەکەش سەر نەگرێ بەڵام لە کوێ بە دوو پاس من بگەمە ئەو گۆڵ تۆمار بکەم خاوەنی ئەم ڕوئیایە سەرکردایەتیم تیپاکە ئێستا یعنی پێویست ناکا لەم مەنزومەی کە ئەنشیلۆتی هەیەتی کەرم بنزیما پێکانی هەبێ ڕۆدریگۆ پێکانی هەبێ تۆنی کرۆز نەتوانێ یاریکا ڤاڵڤێردی نەتوانێ ئەو مەنزومەی کە ئەم کابرا یاری پێکات کۆمەڵێک کۆمەڵە یاریزانە کە چوونە دەرەوەی یەکێکیان ئەڵلقەکە تێک نایە پێکانی یەکێکیان شێوازی یاریکردنەکە تێک نایە لە ڕیاڵ مەدریدا ئەمە وجودی هەیە کە لە تیپی ترا وجودی نییە کەریم بنزیما هەموومان ئەزانین چی کاریگەریەکی هەیە لەو تیپەیە قائیدی ئەو تیپەیە چەند ساڵ لە دوای ڕۆشتنی چەندین یاریزان ئاخرینیان کریستیانۆ ڕۆناڵدۆ توانیوێتی قیادەی ئەم تیپە بکا بەڕاستی ئەوەشی کە لە ڕیاڵ مەدرید دەیکا قەت بۆ فەرەنسای نەکردووە ها با پێ بڵێم بەڵام ماوەیەک زۆر لە کەریم فەرەنسا بنزیما درا بەڵێ وەلحاڵ ئێستا سەیرەکەی پێکانی ئەم یاریزانە کە چی تیپەکەی کێشەی نییە ئەیباتەوە کاک گۆران ئەگەر گێمی یەکەم باش یاری نەکەی ئەگەر گێمی یەکەم هەل زۆر لە دەست بەی ئەگەر یارێکە و تا دوا خولەکەکان یەکسان و دوای تۆ گرنگەوەی یەک گۆڵ بکەیت و سێ خاڵ بەدەست بێنی خۆی ئەمە ڕوئیا و بینین و بیرکردنەوەی هەموو ڕاهێنەرێکە هەچی کەرەستە هەیە هەچی پلان هەیە هەچی یاریزان هەیە هەچی ئەو شتانە هەیە لە پێناو خزمەتی چیایە لە پێناو خزمەتی بردنەوەیە لە ڕیاڵ مەدرید 90 خولەک یاری بۆ بردنەوە ئەکرێ یاری بۆ ناکرێ ڕیاڵ مەدرید بەرامبەر کێ یاریەکە ڕیاڵ مەدرید پاڵەوانی وەرزی پارە ڕیاڵ مەدرید دەبێ وا بکا ڕیاڵ نە ئەو 90 خولەکە حسابە کە یاری تیا ئەکرێ جا ڕیاڵ مەدرید یەکێک لە خاڵە سەرکەوتوەکانی ئەمەیە بەڕاستی هەر ناگەڕێتەوە بۆ ئەنشیلۆتی ئەم مەنزومەیە گەڕێتەوە بۆ پێرێز کاکە ئەم سەرۆکی یانەکە ئەم تیپە چەند ساڵ ئەم پێرێزە ئەستێرەی هێنا و برد و کردی بە هین ئەیان و کاکە هەڵبژاردەی جیهانە ڕیاڵ مەدرید کەچی نەتوانانی خولیانە پاڵەوانەکان بەرێ کاتێک کە گەڕ وازی لەم بیرۆکەیە هێنا و هاو بە کۆمەڵە یاریزانی لاوی نەناسراوی ئەوەوە بە شێوازێک یاری کردنەوە ڕیاڵ مەدرید لە ماوەی چەند ساڵێکی کەما چەند دەستکەوتێکی گەورەی بەدەستهێنا بەڕاستی کەواتە دواجار بیرۆکەی پێرێزە کە سەرکەوتووە، پڕۆژەکەی پێرێزە کە سەرکەوتووە لەگەڵ ریال مەدرید، سەرۆک یانەی ترمان هەیە هەر پارە ئەبەخشێتەوە، بەڵام هیچی بۆ ناکرێ بە هیچ، ئەم پارەش نابەخشێتەوە، بگرە داهاتیش زۆرە زۆرە بێ، ئێستا ئەمڕۆ هەواڵێکم خوێنەوە ئەڵێ ریال مەدرید تەنها لە لە نازانم لە بازاڕکردنێکا لە چێکا 16 ملیۆن یۆرۆ هاتۆتە ناو خەزێنەی یانەکەوە. ئێ کاکە ئەم تیپە بێجگە لەوەی کە ئەنجامەکانی باشە، لەم لاشەوە بازرگانێکەشی باشە قازانجەکە. کەواتە ئەمە پڕۆژەکەی پێرێزە کە توانیویەتی ڕیاڵ بەم بەهێزی و گەورەیە بهێڵێتەوە و ئەم یاریزانانەش کە درێسی ڕیاڵ مەدرید لەبەرەکەن ئەبێ 90 خولەک یاری بۆ بردنەوە بکەن نەک یاری بۆی ئای بەرامبەر ئەم تیپەیە و ئاه ڕیاڵ مەدرید وەر پاڵەوانی وەرزی ڕا نا هەر یاریەک لەلای ڕیاڵ مەدرید یاریەکی کۆتاییە و یاری خۆیەکە. زۆر باشە دەست خۆش. نازانم سەرنجەکە گەیشت یان نا. سەرنجەکە بە باشی یانی من گەیشت. نامەوێ لەگەڵ ڕێزما من نامەوێ شیکردنەوە بۆ یاریزان ئەوە بکەم ڤاڵڤێردی هین دانیشت ئەو هاتە ناوە ئەم چۆ پێشەوە ئەو چۆ دوا ئەوە نە ئەمە نییە لە ڕیاڵ مەدریدا بەڵێ ئەکرێ ئەم پلانانە دانرێت چونکە هەموو ڕاهێنەرە خاوەنی پلانی خۆیەتی بێگومان بێگومان. بەڵام دواجار ئەم پلانانە لە پێناو چییە مامۆستا گۆران لە پێناو ئەوەیە سەرکەوتن بەدەست بێ 100%. جا ئەگەر دوو دوو دەقەی دوو خولەکی کۆتایی گۆڵەکە وەکو یاریەکانی پار کە بینیمان فعلەن منیش لەگەڵ قسەکەی مامۆستا بڕیارم بزەبت بە نەفەسی یاریەکانی وەرزی پێشووی خولیانە پاڵەوانەکان ڕیال مەدریدەم یاری بردەوە بەڵام گرنگ سێ خاڵ یاریەکەی بەدەست هێنا. زۆر باش دەست خۆش بڕیار گیان ئەچمە سەر میلان میلانەکەی تۆ با بڵێم میلان وەڵای خۆشەویستی کێیە بۆ میلان میلان خاوەنی چوار خاڵە لە چامپیۆنزلیگ میلان لە دووەم هەفتەی یاریەکانی چامپیۆنزلیگ توانی بە سێ گۆڵ لە دینەمۆ زەگرەب بەرێتەوە هەرچی لە یاریەکەم لەگەڵ سالزبۆرگ دیارە بە گۆڵێک یەکسان بوو چی تێ لەسەر میلان میلان ئەمساڵ لە کۆمەڵەیەکی ئاسانترایە لە وەرزی ڕابردوو میلان ئەمساڵ ئەیەوێ چی بکا لە چامپیۆنزلیگ وەرزی ڕابردوو توانی لەژێر سەرپەرشتی پیۆلی خولی ئیتاڵی پاش ساڵانێکی زۆر بەرێ میلانێکی جوانمان لە خولی ئیتاڵی بینی بەڵام لە چامپیۆنزلیگ زوو ماڵاوایی کرد ئەمساڵ میلان چۆن ئەبینی لە چامپیۆنزلیگ بە گشتی بە تایبەتیش یاریەکەی ئەم یاریەی دووەمی دووەمین یاریەکانی چامپیۆنزلیگ میلان ئاستی چۆن بوو؟ لە وەرزی ڕابردووانێ تا ئێستا ئەیسی میلان لە چامپیۆنزلیگ بە ئاستێکی بەرزەوە دەرکەوتووە ئەگەر شکستیش هێنابێت وەک ئەو شکستانەی یۆڤانتۆس نەبووە تۆ سەرنج بەی وەرزی ڕابردوو کاتێ بەرامبەر لێڤەرپوڵ شکستێناوە یاریکی کردووە خۆی لە ئاستی لێڤەرپوڵا بینیێتەوە بەڵام دواجار quality بەرزی یاریزانانی لێڤەرپوڵ و ئەزمموی یاریزانەکان زاڵ بوو بەسەر ئەیسی میلانە یاریەکان یەکلایی کردووەتەوانێ تا ئێستاش ئەیسی میلان بۆ ئاستەوانێ بەم وەرزەوانێ دەردکەوتووە. یەک شت زۆر گرنگە کاک گۆران، ڕۆحیەتی یاریکردن بۆ ئەیسی میلان، ئەمە چەند جارێ دووبارەم کردۆتەوە زۆر کاتیش پێیان وتم تۆ ئەم شتە زۆر دووبارە ئەکەیتەوانێ لەبەر ئەوەی ڕۆحیەتی یاریکردن بۆ ئێستا ئەیسی میلان گرنگە، یاریزانەکانی ئەیسی میلان لە وەرزی ڕابردوو تا ئێستا بەم ڕۆحیەتە ئاستیان پێشکەوتووە و توانیویانە بچنە قۆناغێکی پێشتر بۆیە پێش تاکتیک ئەم ڕۆحیەتە من بەلای منەوانێ زۆر بە گرنگ ئەیبینم و دواتر ئەکەوێتەوە سەر تاکتیکی ڕاهێنەر. ئەگەر بگەڕێنەوە بۆ یاری سەمپدۆریا دەبینین پیۆلی لە ڕووی توانای ڕاهێنەرایەتیەوانێ گەشەی کردووە بەراورد بە سەردەمی لازیۆ و ئینتەرمیلان، هەر لەو یاریەدا کاتێک لیاو کە ئەستێرەی یانەکەیە یەکلاییکەرەوەیە بە کارتی سوور دەکرێتە دەرەوە، لە دواییدا گۆڕانکاریەکە چۆن دەکات میسیاس لە هێرشبەری دێنێتە دەرەوانێ بەرگریکارێک دەخاتە شوێنێ یعنی تۆ سەیری کە بەرگریکارێ زیاد دەکات پێکاتەکە دەکاتە بە پێنج بەڵام لێرەدا تیۆ هەم ڕۆڵی بەرگریکاری چەپ هەم هێرشبەری باڵی ڕاستی دەبینێت یعنی بەشێکی ڕاستە هێڵی خوار لە ناوەندی یاریگاوە دەچێتە هێرشبەریش ئەمە وای کرد میلان پەنارتێکشی بۆ دروست بێت و یارەکەش بەرێتوانی بە دە یاریزانی شەوانەیە بۆیە ئێستەی سیمیلان دوای ڕۆحێتەکە تاکتیکیش لە ڕایەنەرا ڕەنگدانەوەی هەیە، واتە ئەم یانەیە گەشەی کردووە، وەکو وەکو بەڕێزیش ئاماژەو پێکرد، کۆمەڵەکەی بەراورد بە وەرزی ڕابردوو، کۆمەڵەیەکی ئاسانترە، کەواتە دەرفەتی ئەوەی هەیە قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێت و بگاتە قۆناغی شانزە، ئەم پێکهاتەی ئێستەی ئەیسی میلانیش بە هەموو پێوەرێک شایستەی ئەوەیە بگاتە چارەکی کۆتایی یانە پاڵەوانەکان، ئەگەر نەگات ئەو کاتە دەبێت هەڵسەنگاندن بۆ ئەو حاڵەتانە بکرێت کە لە یارییەکاندا ڕووی داوە. دەست خۆش زۆر باشە مامۆستا ئەدگار میلان یەکێکە لە تیپە جوانەکانی ئەم وەرزە و یەکێکە لە تیپە جوانەکانی وەرزی ڕابردوو ڕاستە میلان لە قۆناغی کۆمەڵەکان شکستێنێ لە وەرزی ڕابردوو بەڵام بەڕاستی هەر یارەکەی لیڤەرپوڵ بە نمونە وەرگین دوو یاری زۆر باش بەرامبەر لیڤەرپوڵەکە ئەوە کەم ئەزمموی یاریزانەکانێتی لە چامپیۆنزی کە ناتوان برنەوە بەرامبەر لیڤەرپوڵ لەو یاریە تۆمار بکەن لە وەرزی ئەمساڵیش دوو یاری ئەنجام داوە لە چامپیۆنزلیگ لە خولی ئیتالی تیپەکە تا ڕادەیەک وەزعی باشە لە خولی یانە پاڵەوانەکانیش دوو یاری ئەنجام داوە یارییەک یەکسان بووە و یارییەکیشی بردۆتەوە بە چوار خاڵ پێم وایە لە پێشەنگی ڕیزبەندیایە چیت هەیە لەسەر میلانی ئەمساڵ؟ وەڵاهی تخوا لە کۆمێنتەکانا شتێکم خوێنەوە با ئەتوانم وەڵامیەوە بەمەوە برادەرێک نووسیوێتی برادەرێک نووسیوێتی تۆ لاخۆی شارەزای چۆن لە تیپی ترانی ئەمەی کە باسی ڕیاڵ مەدریدمان کرد باش ئێمە لە خۆمانەوە قسە ناکەین خۆ من نە هاندەری ڕیاڵ مەدریدم بەخوا. بەخوا تۆ هاندەری بروسیا دۆرتمۆندی. نا نا لەوە چێ لە دە یاریا سەیری یاریەکی ڕیاڵ مەدرید کەم. بەڵێ. بەڵام ئێمە بۆ واڵێین ئەنجامەکان ئەمەمان پێڵێ کاکە نازناوەکان ئەمەمان پێڵێ دەستکەوتەکان ئەمەمان پێڵێ کە ئێمە مەجبور بین ئیجبار بین لەسەر ڕیاڵ مەدرید بوەستین خۆ ئێمە نەماوتوە تیپەکانی تر خراپن کاکە نەماوتوە مانچستەر سیتی خراپە نەمانوتوە بۆ نمونە پاریس خراپە نەمانوتوە بەرشەلۆنە خراپە نەمانوتوە بایەر خراپە بەڵام ئێمە کە زۆر مەدحی ڕیاڵ مەدرید دەکەین مێژووەکەی پێمانەڵێ کاک نازناوەکان پێمان ڕێیان لەم چ تیپێک ئەتوانێت لە ماوەی پێ ساڵە چوار نازناوی خولیانە پاڵەوانەکان بەدەست بێنێ کاک خۆمە یعنی لەگەڵ ڕێزما بۆ ئەو خەڵکانی کە بینەرمانن و ئەو خەڵکە بەڕێز و خۆشەویستانەشی کە ئەنووسن یعنی لە تیپی ترا ئەمە نییە کە من ئەمە لە ڕیاڵ مەدریدا ئەبینم بەڕاستی. جوانە. یەعنی ئەنجامەکە ئیجبارمەکا نازناوەکان ئیجبارمەکا بۆی کە من دانیشم ئەمە بڵێم لە خۆزگە بە خۆزگایەتی خوا دۆرتمۆند ئەمەی بکردایە من باسی دۆرتمۆندم کردایە بەڵێ. بەس نایکا کاکە ئەوەی کە بە ڕیاڵ مەدرید دەکرێت بە زۆر یانەکان ناکرێ یەعنی ئێمە واقیعەکە باسەکەین نەک وا تێبگەن ئێمە لایەنگریەکەین بە داوای لێبوردنەوە من بە حەیاتی لایەنگری ناکەم و قەتیش وەکو وتم هاندەری ڕیاڵ مەدرید نیم بەڵام ئەنجامەکان وامان پێڵە کە باسی کەین لەگەڵ ڕێزما بۆ ئەو خۆشەویستەی کە ئەوەی نووسیوە بێنە سەر ئەیسی میلان ئەیسی میلان پێشەوەی تۆ بە یەکێ لە کۆمنتەکانی تریش باس لەوە کە ئەڵێ لە ماوەی داهاتووە ئارسناڵیش دەتوانێت ئەوە بکا بەخوا بزانم یا گاڵتە بە من ئەکا یادگار یا ئارسناڵش تا زۆری ماوە بگا ماوێتی ماوێتی بەس لەژێر دەستی ئارتێتا تەسەورەکەم توانێ شتێ بە شتێ بکا گەر سەری لێ تێک نەچێ. جەڵا لە سەردەمی خۆیانە سەر یەکێ لە کۆمێنتەکان باس لەوە کە کەڵێ پیۆلی پاشای ڕاهێنەرە ئیتالیەکانە بەگشتی ئەمە بەسەرەوە بە ئاستی میلانەوە. ساڵانێکی زۆر ئەیسی میلان ون بوو جا ویستم لەوە باسی کەم کۆمەڵێ لە ڕاهێنەری زۆر هەر لە فلیپۆ ئینزاکی و سیدۆرف و کۆمەڵێ لەم ڕاهێنەرانە هاتن قیادەی میلانیان کرد میلانیان وێران کرد. بەڵام پیۆلی یانی لەو کاتەوەی هاتووە ئیسی میلانی گرتووەتە دەست ئەم ڕاهێنەرە زۆر واقع بینە یانی. لەگەڵ ئەو خامانەی بەردەستیا ئیش لەسەر ئەمانە ئەکا ئیش لەسەر مێژووی گەورەی میلان و ئادەی میلان ساڵانی شەستەکان و ئەوە نەوەتەکان وای کرد و ماڵدینی و کۆستا کۆرتا و کێ و کێ نا ئەم هاتووە ئەمەی لەبەر یعنی ڕاهێنەرەکانی پێشوو لەگەڵ ڕێزما هەر داوایان ئەکرد بۆند بکرێ بۆندیان بۆ کرا ئەنجامەکان هەر باش نەبوو بەڵام پیۆلی هاتووە بەم کۆمەڵە یاریزانە کە لە ماوەی دەست بەکاربوونی تا ئێستا من زۆر زۆر یعنی زۆر زۆر موعجیبم بە ئەدای ئەم ڕاهێنەرە کە ڕاهێنەرێکی لەسەرخۆ خوێندنەوەیەکی باش بۆ تیپەکەی و بۆ تیپی بەرامبەر شێوازی یاریکردنێکی جوان کە وردە وردە میلانە باتەوە سەر مێژوە زێڕینەکەی خۆی وەکو کاکە بڕیاریش وتی پارساڵ لە خولیانە پاڵەوانەکان تۆزێک تۆزێک ئەو میلانەمان بینیەوە کە ڕۆحیەتێکی تیا بوو بە میلانە گەورەکە big میلانە گەورەکەی جاران پێویست دەکات بوار بە پیۆلی بدرێ ئەم ئەم پلانانەی کە هەیەی زیاتر جێبەجێ کاون پێم وایە ئەم تیپە لەژێر قیادەی پیۆلیە ئەتوانێ زۆر شتی گەورە بک بەڕاستی یان ئەتوانێ میلان بێتەوە بە میلانە گەورەکە چکا بیرە نەچێ میلان یەکێکە لەو تیپانە دانسقانەی ئیتالیا کە ئەتوانێ ڕکابەری گەورەکانی ئەوروپا بکا بۆ خولی یانە پاڵەوانەکان نازناوێکی زۆر زۆری هەیە چەندین ئەستێرەی گەورەی پێشکەش بە تۆپی پێی جیهان کردووە ئەمەی ئێستا پیۆلی یانی پێکاتەیەکی باشی دروست کردووە لە کۆمەڵی یاریزانی بەڕاستی من زۆربیان هەر ناناسم ئەو یاریزانانە بەڵام کاتی هاتوون درێسی میلانیان لەبەرە کردو یاریانە بینم یعنی شێوازە یاریکردە حەزم بە تاموچێژی یاریەکانی میلانە بەڵام نەک بۆ تاموچێژ لە پێناو دۆڕاننا تام و چێژ لە پێناو بردنەوەیە یانی سەیری کە پیۆلی بۆیە ئەڵێم واقعبینە یا کابرایەکە هاتووە لەسەر ئەوە یاری ئەکات کە یاری بۆ بردنەوە بکە تام و چێژ بۆ بردنەوە بێت نەک تام و چێژ بۆ بێت یاری تۆپی پێ خۆشەکەم بەس دوایە دۆڕێم نا یعنی من هەر ڕاهێنەرێک بۆ شێوازە بێت بەڕاستی بە ڕایەنەرێکی سەرکەوتوێ زانم و پیۆلی یەکێکە لە بژاردە هەرە باشەکانی ئیدارەی میلان دەستی پێوە بگرن نەتوانن نەیەڵن ئەم ڕاهێنەرەیان لە دەست چێ شتی گەورە لە داهاتوە بۆ میلانەکە. زۆر باشە کاک بڕیار کۆتا قسەمان لەسەر هینە بێت لەسەر یاری نێوان هەردوو یانەی مانچستەر دۆرتمۆند بۆی بوارەکە چەند دەقیقە خولەکی قسەی لەسەر بکەین مانچستەر سیتی توانی دووەمی یاریش لە یانەی بروسیا دۆرتمۆند بەرێتەوە لە دوا خولەکان بە سەرکردایەتی هالاند کە گۆڵی بردنەوەی تۆمار کرد چیت هەیە لەسەر مانچستەر ستی و گواردیۆلا هیچ نەماوە بۆ ئەم ڕاهێنەرە نەکرێ یانی تەواوی داواکارەکانی جێبەجێ کراوە ئیدارەیەکی دەست کراوە بۆ ڕاهێنەر و یەکێک لەو ئیدارانەی کە بەردەوام بە گوێی گواردیۆلایان کردووە پێت وایە مانچستەر ستی ئەمساڵ بەپێی ئەم دوو یاری ئەنجامی دا و یاری دووەم شخصیەتی ئەوەی هەیە ئەمساڵ بێتە پاڵەوانی چامپیۆنزلیگ؟ دەست خۆش کاک گۆران وەڵا comment ێک هاتبوو باسی لەوە دەکرێ comment ەکە ڕاستە من کرابوو تەئکیدی لەوەی کە هالاند ئێستاش لەگەڵ شێوازی یاریکردنی گواردیۆلادا ناگونجێت. من دەمەوێت وەڵامێکی ئەمە بەمەوانێ کە ئێستا قسە باسی زۆر لەسەرە. لە ڕاستیدا من نەموتوە تەئکیدم کە ناگونجێت، وتومە قورسە هالاند لەگەڵ شێوازی گواردیۆلادا بگونجێت. ئەم قسەی تۆ، ئەم قسەی تۆ عەفو با ڕاستکردنەوەی ئەم قسەی تۆ لەو مێژووەوە هاتووە کە یاریزانی ژمارە نۆ لەگەڵ گواردیۆلا لە ماوەی ڕاهێنەرایەتی ئەو ڕاهێنەرەیا هەیبووە، وایە؟ دروستە، بەڵام من قسەکەم لەسەر چییە؟ شێوازی یاریکردنی گواردیۆلا چییە کاک گۆران؟ تیکی تاکایە، تیکی تاکا ومان دەزانین چ شێوازێکی یاریکردنە. ئایا هالاند توانای هەبووە لەگەڵ ئەم شێوازە بگونجێت؟ ئێستا من بۆت ڕوونەکەمەوە کە گواردیۆلا خۆی لەگەڵ هالاندا گونجاندووە. لەم وەرزەدا مانچستەر سیتی بە کۆی هەموو یارەکانی 26 گۆڵی تۆمار کردووە 13 گۆڵی هالاند بوو باشە لەو 13 گۆڵە زۆرترینی هالاند کە ئەو گۆڵانی تۆماری کردووە بەو ستایلە یاریکردنە بووە کە خۆی یاری پێ دەکات نەک بەو ستایلە یاریکردنی کە گواردیۆلا یاری پێ دەکات با بگەڕێینەوانێ بۆ سەردەمی گواردیۆلا لە سەردەمی بەرشەلۆنە یان بایرن میونخ چ بەڕێزت چ کاک یادگار بینەرێکی باش بوون چ گواردیۆلا کەی پشتی بە تۆپی بەرز بەستووە؟ چەند گۆڵ هەیە لەو سەردەمەدا یانەکانی ژێر دەستی گواردیۆلا کردبێتیان بە تۆپی بەرز بچنە ناو هێڵی سزاوە تۆپی درێژ؟ ئەی بۆ ئێستا گواردیۆلا پشت بەمە ئەبەستێت؟ لەبەرئەوەی هالاند ئەو سیفاتەی هەیە و ئەو توانایی هەیە و دەتوانێت بەم شێوەیە جیاوازی دروست بکات گۆڵێک کە لە دۆرتمۆندی کرد یانی بەڕاستی تەواو سەرسوڕهێنەرە ئەمە لە دەرەوەی توانای بەرپەرچدانەوەی تیپی بەرامبەرە، بۆیە ئەم سوودی لەم توانایەی هالاند وەرگرتووە، دەستکاری شێوازی یاریکردنی خۆی کردووە بۆ ئەوەی لەگەڵ هالاندا بگونجێت، بۆیە ئێستا بەڵێ هالاند یەکلاییکەرەوەیە، یاریزانێکە زۆر باش لە یانەی مانچستەر سیتیدا گونجێت، بەم هۆیەشەوە کە ئەو بووەتە یاریزانێکی یەکلاکەرەوە، دیبرۆینیش هێندەی دیکە ئازادی بۆ ئەڕەخسێت بۆ پێی کە بەرگریکارەکان سەرقاڵی هێرشبەری سەرەڕم و ژمارە نۆ بن و. دیبرۆین زیاتر دێتە پێشەوانێ. دەست خۆش دەست خۆش بڕیار گیان با دوا دەرفەت با بەم کاتەکە بۆ کاک یادگار بێ لە کۆتاییان دەست سپاس. خۆش سپاس بۆ تۆ ڕێک تۆش هەمان ڕەئی بڕیارت هەیە لەسەر گۆ بە تایبەتی لەسەر هالاند کە بە شێوازی خۆی بۆ نمونە بە شێوازی گواردیۆلا یاری ناکا بە شێوازی خۆی گۆڵ تۆمارەکا و چیت هەیە لەسەر بە گشتی لەسەر مانستی دۆرتمۆند بە کورتی کاتمان زۆر کەم ماوە. مانسەر پێویستە کا مانسەر شێوازی یاریکردنی بگۆڕێ لە پێناو یاریزانێکا چونکە ئەو یاریزانە دواجار دواجار ئەو یاریزانە مەکینەی گۆڵکردنە کاکە لەگەڵ دۆرتمۆنە لەگەڵ سالزبۆرگە ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد لەگەڵ دۆرتمۆنا تەقیەوە بێ لەگەڵ مانسەر سیتیا ئیتر بە خەونەکانی بگا بەڕاستی و پێویستە لەسەر گواردوێلا کە نرخی ئەم یاریزانە بزانێ و ئامادەش بێ لە پێناو ئەم یاریزانەیا شێوازی یاریکردنی بگۆڕێت چونکە ئەگەر نەیگۆڕایە دوێنێ شەو پێرێ شەو نەیەتوانی بە ئاسانی لە دۆرتمۆند بەرێتەوە لە سەبارەت بە دۆرتمۆنیش دۆرتمۆند پێکانی زۆرە یعنی بام بگەڕێمەوە بۆ قسەیە سەرەتا پێکانێک پێکانێکی زۆر زۆر هەشت یاریزان پێکانی هەیە لە دۆرتمۆنە بەڵام ناکاتاوەی کە من بڵێم ئەم ڕاهێنەرە توانێت سەرکردایەتی دۆرتمۆند کا لەگەڵ ڕێزمان بۆ هاندەرانی دۆرتمۆند پێی جێگەیە هاندەرانی بڕوسیا دۆرتمۆند زۆر ئەنووسن ئەم ڕاهێنەرە ئەتوانێ کاری گەورە کا ئەم ڕاهێنەرە ناتوانێت کاری گەورە بکا. بەڵام دۆرتمۆند کە یاریی خراپی نەکرد بەرامبەر مانستی. مامۆستا گۆران قسەمان کرد پێشەوە هەموو شتێک لە پێناو چیایە لە پێناو بردنەوەیە دۆرتمۆند چی ئیسفادێکی لەو یاریە جوانە و باشە کرد دواجار شکستی هێنا تۆ ئەو کات قورسە 90 خولەکیش بەرامبەر تیپێکی وەکو نا نا قورس نییە تۆ یانزە یاریزان بە یانزە یاریزانی یعنی ئەگەر ڕاهێنەرێک ئێستا ئێستا قیادەی تیپ کێی کا؟ ڕاهێنەرێک کا کاکە. عەقڵیەت لای ڕاهێنەرە، پلان لای ڕاهێنەرە، هەڵسوڕانی یاریزانەکان لای ڕاهێنەرە، دەگمەن ئێستا باسی ئەکەین گواردیۆلا پێویستە لە پێناو هالاندا شێوازی یاریکردنی بگۆڕێ، دەگمەنە ئەم شتە، یانی لە هەموو شتێکا لە هەموو کاتێکا نییە ئەمە. یانی ڕاهێنەری زیرەک ئەوەیە بتوانێت تۆ تا خولەکی 72 یارییەکی زۆر زۆر باشت کردووە، گۆڵێکت تۆمار کردووە لە بە گۆڵێک لە پێشەوەی، کاتێک گۆڵێکت لێکراوە، ئێ باشە هاتویتەتەوە کردوتە بە پلانێکی بەرگری خراپ یانی یاریزانەکان بە شێواوی بە سەرلێشێواوی بە یانی هیچ کەس هیچ هیچ یاریزانێک هیچ یاریزانێکی مانچستەر سیتی نەگرتووە پلانی بەرگری تەتبیقەکەن ئەبوایە بە دوو هێڵی تەنیش بەردەم یەک هێڵی بەرگریان قایم کردایە نەک بێنە نزیکی ناوچەی سزای خۆیان ئەبوایە لە نزیکی ناوەڕاستی یاریگا دۆرتمۆند هێڵی بەرگری بەهێز کردایە لەبەرئەوەی ڕێنەیا بە مانچستەر سیتی نزیک بێتەوە لە ناوچەی سزاکەی تاکو بتوانێ هالاند بەو شێوەیە ئەو گۆڵە تۆمار بکا یا ئەو یاریزانە بەو شوتە بتوانێ ئەو گۆڵە بکا کەواتە دواجار کاتم نەما دواجار چی دواجار چی کۆتا قسە دواجار چی؟ بیرم چۆ دواجار دواجار یاری جوان و باش لە پێناو بردنەوەیە ئێستەش ئەڵێم دۆرتمۆند شکستی هێنا، بەڵام هیوادارم ئەم ڕاهێنەرە بتوانێت سوود لەو شکستانە وەرگرێت بۆ یارییەکانی تر. سپاس. شانسی ئێمە ئشبیلیە و ئینیش یەکسان بوون، ئێجینا سێیەم بوون. سپاس بۆ یادگار محەمەد چێژم لە قسەکانت وەرگرت. سپاس بۆ هاوڕێی ئەزیزم بڕیار تەهاش، سپاس بۆ کۆمێنتەکانت کاک بڕیار. سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ماندوو بوون لەگەڵمان، ڕێزی گۆران محەمەد قبوڵ فەرموون لەگەڵ هاوکارانی خۆشەویستم لە پشت کامێرە و کۆنترۆڵ. هیوادارم تەندروستیی باشتان هەبێ هەمووتان ئیشەڵا هەفتەی داهاتوو خوا تەمەن باینەوە خزمەت. خواتان لەگەڵ.